لە سنووری پارێزگای هەولێر وەکو بەڕێزانش باسییان کرد بۆ مستەسمری سلێمانی بووی نییە بە لە هەولێر ئەو پرۆژە دەتوانی نەخێر ئەمە لە سنووری پارێزگای هەولێر ئەو وەبەرهێنەرانی کە سەرکەوتوو بوون لە بواری نیشتەجێ بوون لە بواری ئەوە شوقا ئەمە هەژدە وەبەرهێنەرمان دیاری کردووە ئەو وەبەرهێنەرانە بوونی تۆ ڕژدیتە وەڵاهی ئومێد دەکەم کاک ڕەنج بەڕاستی دکتۆر ڕژدی وە ڕووداویش بەڕاستی کەناڵشی وا پێویست ناکە تاوانبارێک کە ئەمە وەک کەسێکی قانونی دەیلێم تاوانبار لەبەر ئەوی قەرارەکانی دەرەزەی قەتعی وەرگرتە بە جەریمەی ئیحتیال نەک بە ئەوەی خوانەخواستە پرۆژەی جێبەجێ چوار جاراتۆتە هەولێر حکومەت نتوانێت بیگرێ ئێستا من تاوانبارم پێێنامە بۆ بەرنامە نا یعنی ئەو خۆتان بەنهێنی ئەهێننەوە لەگەڵ دانیشن تۆ بەنهێنی پرسیاری نا تۆ لەسەر ڕوودا و قساکەوە نا نەک لە سەرداەکەم تۆ ئەم کابرایە پرسارەکە لە یەکەم بە یارمەتیت بەڵێ دکتۆر ڕژدی ئەمری گرتنی هەبووە بۆ هێناوتە تۆ بەنیەکەوەسەکە تەنها و ختاب زمانی کە پێشکەشی بەمەی کردیە من معلومم هەیە کە ئەمری گرتنی هەبوو جا بۆ ئەوی کە بزانن ڕوودا ڕوودا و کاناتێکی مشەڕەفە ئەمەدە پەیامی گەورەی تێدا ئێوە ئەتوان وەکو حکوومەت کاگرنجەخێر دکتۆر ڕژدی ڕوودا و لەگەڵی دانەنی سێ ئەمری گرتنی هەبووە تۆ دانیشتو کاکەڕە سێ جار بخۆی کاکە ڕنج ئەمە مەبەست نەخێر نارین لەسەر ڕووداویش دەکەین کاگرن زۆرترین ئەمەمەی زۆرترین مقابلەشم لە ڕوودا بە لە مەلوماتی لە بەرنامەکەت وات نیشان دەکەتێ لە ماوەی سێ ڕۆژ چوار ڕۆژا دکتۆر ڕژدی هەولێ دەزانی لە بەغدا کاکە کاکە یاسین ئەمە لە ڕێی ئەنتەرپولەوە لە ڕێی مەزیسی قەزای عێراق لە ڕێی پەیوەندیەکانی حکوومەت و هەمووی دکمنتەکانێ و لە پۆرتالەکەشت لە بۆت بڵاو دەکەم و کاکە ڕنج مەبەستم کابرایە کاتیە بە جەریمەی ئیحتیال زیاتر لە سەد داوای بەست لە دهۆک لەسرە ئێ باشە دێتە سەر تەلەڤیزیۆن وا نیشان دەدا کە ئەو بە ئاسای سعری پێD و پرۆژەی تەواو دەکەن مستەحیلە ئەمە ئەو فرسانی کە باز دەکەن و کە ئەوەش بووە و ڕۆژێکیش لە ژیانم ئەو برادرە ناسیقم پێی بووە لە 2013شەوە کە لە زمانی کاکێرش محەڕەمیش بە تەحداوەش پێی دەڵێم زۆر جاری لە مقابلەکە ملیۆن دلار بە سەلاازە و تەلەڤیزۆنی لە منتیقی باینجان و بازیار و کاکە جانوان هەستێ پارێ و هاوڵاتی قوربەسەرانە بۆ لەوی دابش دەکرد کاکەمن یەک شت دەزانم بەس دەمەوێتکە لەسەر دکتۆر ڕژدی نیە دەزانی زۆر هەیە باسکی کاکە ڕنج باسی جەدوەلکە میاد دەکرێت باسی جەدوەلکە میاد دەکرێت کە لە پرۆژەکانی بۆ بەێنێت باشە 130,000 نیشتە جێبوون لەو شاری جێبەجێ کرا ئێستاش 28,000 نیشتە جێبوون داوا کراوە لەمە کە پرۆژەی نیشتە جێبوون لەو شاری بدرێ لە دهۆکیش ئەو قسەیە ڕاستە لە سلێمانیش هەرڕاستە مانایەوە نیە گەر لە سنووری پارێزگای هەولێر دوو مستەسمر ئێستا پرۆژەی کانی ئەڵمانی وەبەرهێنەرەکەی 5 ساڵ حکم کراوە لەسزنە بەس کە پێشنیارەکانمان دایتە ئەنجومی وەزیران ئەوانیش ناحەقنین بەڕاستی ئەوەی کامە لە ناو کەیسەکەینەوە ئەو بەڕێزانە لە ناو واقعەکەین احتمالە ئەو ڕیساالەیە یان ئەو بابەتە پێویستیان بە ڕوونکردنەوەی زیاتر شتێک هەیە تۆ وەکو شخصی خۆت هەزاران کەس بەخوا لەم سەردەمەیە ئەوە زۆر مهمە بۆ تۆ کە هەزاران کەس شایەتی لەسەر پاکی و نەزاهەت و کەسایەتی و شخصێتی تۆ دەدەن من هاتووم شتێکم بۆ تۆ خستۆتە ڕوو ئەڵێم ئەم پیاوە هەر چنددە خۆ من فێری قسەم نەکردەوە خۆی ماشەڵە ئەوەندە قسەزانە وانە خۆی هاتووە وا دەڵێ وانە پێشم وت بەخوا من کیفم پێت نایە بەخوا لە سەرەتا و حەزم لەو نوعە ڕکلامی مبالغێ نەبووە بەخوا پارەی لە ڕوودا و زیاترم وەردەگرەگە ڕکلامم کردایشێکی زۆر باشم شۆڕوو دیتێنە سەر تەلیزۆن هەر بەرنمەکەی خۆشکرد فیلمەکەی خۆ مەسەلە من بۆ من فیلم ناکەم من بەرنمەکەی من حەزەکەم زانی بەرنمەیەکی جددیە قەزای حساسی ئەم وڵاتی تایە بەرنامەی من فیلم نییە ئەمەیەەکەم سریەکداهفتا دەفتەر و پنج دەزانی بەرنمەکەی من چیا ئەمە کارە ساتەیە کە کۆمەڵەوە بەرهێنەر دروستیان کراێ ئەوان بگرین نەک بە دیار بەرنامەکەیهفتا دەفتەرمان پێە بۆ کە پرۆژەمان دەست پێ کردووە یعنی خێرە ئێستاەوە هەفتا دەفتەر دلار باتە دەست مستەسمیرە هیچ زۆرراوە ئەڵێ من دێمەوە یان دەرفەتی بەبێتەوە یان فەرمو بە خەڵکو تەواوی